لە راپۆرتەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکا داهاتبوو بوونی گرتوخانەی نهێنی و ئەشکەنجەدانی جیراوان و ئەنجامدانی پێشێلکاری لە خاڵەکانی پشکنین و تێکدان و ڕوخاندنی خانی هاوڵاتیان لە شەڕەکانی نێوان هێزی پێشمەرگەی کوردستان و گروپی تێرۆریستی داعش سەرۆکی لێژنەی وەڵامدانەوەی راپۆرتە نێودەوڵەتیەکان بۆ ئەو مەبەستە لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند بەنسبەت گرتوخانە نهێنیەکان ئێمە وەڵاممان وازحە ئێمە گرتوخانەکی نهێنیمان لە هەرێمی کوردستاندا نییە و ئەگەر هەبێت حەزەکەین شوێن یان وردەکاریمان پێ بدرێت گرتوخانەکانی ئێمەی هەرێمی کوردستان لە گرتن و گواستنەوە کە سەر بە وەزارەتی ناوخۆنە و لە هەمان کاتیشدا ئەو شوێنانەی کە گرێدراون بە دەستگای دژە ترۆر و هەروە ئەو بنکەکانی ڕاگررتنیش کە هەمانە سەر بە ئاسایشی گشتی و ئاسایشەکان لە هەرێمی کوردستان بە کەرکووکیشەوە حقەت ئێمە دەرگاکان کراوانە لە بەشێکی تری راپۆرتەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکادا نەبوونی ئازادی ڕادەربڕین و پێشێلکاری و ئەنجامدانی تند و تیژی بەرامبەر میدیاکاران و ڕۆژنامەوانان لە هەرێمی کوردستاندا پەیرەو دەکرێت و ناوی عیسا بەشیر و سەبا عەتروشی و کاوەگەرمیانی تیادا بوو داخستنی کەناڵی NRTV و KNN لە شاری هەولێر و سزادانی میدیاکاران و مامەڵەکردن لەگەڵ خۆپیشاندەران بەشێکی تری ئەو پێشێلکاریانە بوون لە راپۆرتەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکادا باسی لێوە کرابوو ڕۆژنامەنووس کاوەگەرمیانی حەقەت ئێمە ئەم بابەتە بەداخەوە لەگەڵ وزارەتی دەرەوەی ئەمریکا چەند جار باسمان کرد بەڵام دووبارە تکراریان کردیتەوە ئێمە لەوەدا حەقەت وەڵاممان زۆر وازحە ئێمە بە پێی یاسای ژمارە 11507 لە هەشتی کانونی یەکەمی 2013 لێژنایەکمان پێکینام لێژنە لە لەسەر داواکاری سەرۆکایەتی هەرێم بووە و ڕاوشکاری تایبەتی جەناوی سەرۆکخۆی بە دووادا چوونی بۆ ئەم بابەتەی کردووە و توانرا کە توان تومەتبارەکە بدۆزرێتەوە و دادگایی بکرێت و سزای خۆی پێ بدرێت بەنسبەت نویسینگەکانی کەناڵی KNN و NRT من دووبارە حەقە لێرە تاکید دەکەم کە ئەمە بە پێی ئەو زانیارانە کە بە ئێمە دراوە لە دەستگاکانی ئەمنی وەروە لایەنەکانی مەعنی حکومی یارە پێشێلکاریەک کە ئەنجام دراوە پێشێلکردنی یاسای ڕۆژنامەوانی و ڕێنەماکانی فرێکسی پەخشکردن بوو حەقەت لەوەدا چەند هۆک هەبووە کە ئەم دوو کەناڵە بوو ماوەیەک داخراون دیارە پێشێلکردن یاسای ڕۆژنامەوانی بوو بە تەسەوری لایەنەکانی حکوومەت ڕێنەماکانی فرێکسی پەخشکردن بوو جیا لە راپۆرتەکەی وەزارەتی دەرەوەی ئەمریکا هیومان رایت وۆچ تێبینی لەسەر هەرێمی کوردستان و عێراقدا هەبوو سەبارەت بە پێشێلکاریەکانی مافی ژنان و منداڵان و کرێکاران و دەستنەکەوتنی زانیاری لەلایەن میدیاکارانەوە بە هۆکاری سیاسی و ئەجندای حزبیەوە قارەمان قادر کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر